ئەو گۆرانیە نوێیە بۆ یەکەم جارە پێشکەشە بە خۆشەویستانی جێگر ئارا سۆران، ڕۆژ بەرزان، ئەوەندی حاجی و بەڵی کۆنکرێت و کاکە چیاڤانیش تایبەت. ئای نامەیەکم بۆ ناردووی تکایە بیخوێنەوە نووسیومە خۆشمەوێی دەست پێکە لەو شوێنەوە نووسیومە تۆ ناسی بە چاو گلێنەوە نووسیومە بگەڕێوە لە دڵما بمێنەوە وەرەوە وەکو جاران تۆ یەشق بچێنەوە بەبێ تۆ ژیانم لای من مەحاڵە تازەم بیستووە ئەم هەواڵە ئەڵێ ناردەینێ چونکە مناڵە شەوێ هەرەی خۆمەوەیە چاڵە. ئای وەرەوە بام خەمە تەواو بێ کۆتایی بێ وەرەوە بە وەک جاران نێوانمان ئاسایی بێ وەرەوە نە وەک دڵم گیرۆدەی تەنیایی بێ نەک دڵم وەک دڵی تۆ فێری دووری و جیایی بێ بڕیار بە دەبایی تر ئەم یاریە کۆتایی بێ یان وەرە یان خۆمەیە با دڵم یەکلایی بێ بەبێ تۆ ژیانم لای من مەحاڵە تازەم بیستووە ئەم هەواڵە ئەڵێ ناردەینێ چونکە مناڵە شەربێرەی خۆمە و مەیە تاڵە. ئای هەزار نەفرەت لەو ڕۆژەی ڕووبەڕووی تۆ بوومەوە نەفرەت لەو ڕۆژەی کە تۆ هاتیا بەرەو ڕوومەوە ئێستا گیرۆدەم بەدەست ئەوینی پێشوومەوە گیرۆدەم بەدەست عەشق و ژیانی ڕابردوومەوە نازانم چۆن وا ئاسان لەگەڵ تۆ جیابوومەوە بەو هەموو ئەوینەوە چۆن لە بیرت چوومەوە بەبێ تۆ ژیانێ لای من مەحاڵە تازە بیستووە ئەم هەواڵە ئەڵێ ناردەینێ چونکە مناڵە شەربێر بیخۆم ئەو مەیە تاڵە. ئای تازە منێ لە دەست و زۆر هەڵە بوو کارەکەت منێ جێش لەبەر کێ هەڵە بوو بڕیارەکەت بیرت دێ کە ڕۆژانێ تەنیا من بووم یارەکەت دڵ و ژیانم داسڵەکی لەگەڵ لارەی گوارەکەت ئیتر من بە سەردانیش سەر نادەم لە شارەکەت نەفرەت لە خۆت و عەشق و لە سامان و پارەکەت بەبێ تۆ ژیانێ لای من مەحاڵە تازەم بیستووە ئەم هەواڵە ئەڵێ ناردەینێ ئارام چونکە مناڵە منیش ژەرەی خۆم ئەو مەیە تاڵە. ئای وەرەوە بۆ سەردانم ئاخر عەشق کەی وایە من لە دووری تۆ دەمرێ بگەڕێوە تکایە دەرگای خۆشیم داخراوە بیکەوە ئەو دەرگایە دەزانم هەتا دەمرم جێگەگەی لە دڵمایە لە لای ئارا سۆرانم دڵی جێگری منیایە کەلپی ناڵێم ڕەفیقە بۆ من عەینم برایە بۆ ڕۆژی بەرزە ئەوەندی حاجیم لایە بەڵێنی کۆنکرێتیش ناوی لە قورعەدایە بەبێ تۆ ژیانێ لای من مەحاڵە تازە بیستووە بڵێ ئەم هەواڵە ئەڵێ نادەینێ چونکە مناڵە پلۆماریە خۆم هاوە چونکێکم تاڵە تاڵە. کاک دارەوان لە گریس هەیە. وەختە سوێم دەبێتەوە دڵ شەو و ڕۆژ بەردەوام هەر ناوت دەڵێتەوە ئازار و خەمی دووریت تا مردن نابڕێتەوە تۆ نەبێ جێگەی هیچ کەس لە دڵما نابێتەوە داوای دڵم کە دەبا بیخەمە ژێر پێتەوە بەبێ تۆ ژیانێم لای من مەحاڵە تازەم بیستووە دارۆ ئامەواڵە ئەڵێ ناردەینێ چونکە مناڵە منی ژەرەی خۆمە و مەیە تاڵە. کەسێ ماشی هێنایە کایە وەباڵی ماشی لە گەردنایە هەچ کەسێ ماشی دارۆ هێنایە کایە وەباڵی ماشی لە گەردنایە بەبێ تۆ ژیانێ لای من مەحاڵە تازە بیستووە ڕۆژە ئام هەواڵە ئەڵێ ئەڵێ نادەینێ چونکە مناڵە شەربێ منیش بیخۆماوە ئەو مەیە تاڵە تاڵە تاڵە. هاوە پەیجێکمانێ دینی کاک دارەوانە ئای ئارا پەیجێکمانەیە دینی کاک دارەوانە ئەی دایمە نامە دەنێرن ئەو چوچکە چاو جوانان ئەڵا ئەی ئەڵێن ئەمە جێگرە یاخو کاک دارەوانە ئەی ئەویش هێندە زاڵمە ئارا و دارەوانە ئەڵێ فەرقی نییە منم یاخو خاڵە گۆرانە ئەی دایمە ڕەسم دەنێرن زوزگە چاو جوانانە ئەی کراسێکیان لەبەردایە یاخود بە بێ ستیانە ئای ئیشەکانی دارەوان هەمووی ئیشی شەیتانە هەی گەعدەی ڕۆژەی بەرزانە ئەو کوڕە گەنجە جوانە ئای ئەوەندی حاجی نەمرێ چونکەم لە حاجەکانە هەی بەڵێنی کۆنکرێتیش ناوی لە نێو ناوانە هەی کۆنکرێتی مەشهورە یەکەمی کوردستانە کۆنکرێتی وانیە لە ئێراق و ئێران لە تورکیا و هەندەران هانۆڤەر و بەرلین و لە خاچینە وەڵمان ئاوە ئارام خۆشەوێ چون کوڕی کاک سۆرانە هەی ئەمە گەعدە شەشەمە ئەی کەم بۆ ئاراژانە ئەی هەتا جێگر بمێنێ لە خزمەتی ئەوانە با ئەمەشی بێتە سەر ئارات و ئەو قورئانە دایی کاک دارۆ داینێ یەکسەر لەو پەیژەکانە بڵێ ئەمە تازەیە کردوومانە بەرجەژنانە ئێی ئەمە و لایکی لێ دەکەن ئەو جووشکە چاو جوانانە دڵم بێ بە قوربانی ئەو یارە بێ ئیمان عەسفەکەی من هاوەیە فیلی ناو عەسفەکان. عەسفەکەی من هاوەیە فیلی ناو عەسفەکانە ئای بە شەو و ڕۆژ لە گەعدەی لەو خاکی کوردستانە هەی بە هاوە فەرقی نییە ئاسایی یان جەژنانە ئەتیادی ڕەمەزانە. ئەو گۆرانیە تایبەتە خۆشی کاک شیاڤانە خۆشی کاک شیاڤان هاوە. یا شاژوانی سەردەمە تاقانەیە لەم ژیلە ئەی ناسک و جوان و بێنە وەکو کچە وردیلە ئەی ئەوەی پێی نەڵێ جوانە درۆزنە و بەخیلە ڕسمەکەی لەسەر شاشە و کەڤەری مۆمایلە ئەی هەر خۆی ناو خوشکەکانی شاجوانن بە عایلە لە مەکتەبا زیرەکە گساڵێ عەوایلە دڵی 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 ئاراش داخراوە لایە و قفڵ و کلیلە دڵی ئاراش داخراوە لایە و قفڵ و کلیل ئەی بەبێ تۆ ژیانێ لای من مەحاڵە تازە بیسووە ڕۆژە ئام هەواڵە ئەڵێ نادەینێ چونکە مناڵە شەربێرێ دەیخۆم.